لە هەفتەی ڕابردوودا لە سەر پێشنیاری کۆمەڵێک لە ئەندامانی ئەنجومەنی کۆمیسیاران کە داواکرابوو کە وادەیەک بە هەڵبژاردنەکانی خولی پێنجەم پەرلەمانی کوردستان و هەڵبژاردنی سەرۆکی کەرێمگیاری بکرێت. ئێمە دیارە ئەنجومەنی کۆمیسیاران لە دوێنێدا نووسراوی ئاڕاستی هەرێک لە بەڕێزان سەرۆکایەتی پەرلەمانی کوردستان و سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران کردووە و داوامان کردووە کە وادەیەک ڕۆژێک دیاری بکرێت بۆ هەڵبژاردنەکانی خولی پێنجەم. هەروەها پێشنیاری ئەومان کردووە کە هەرسی هەڵبژاردنەکە پەرلەمانی کوردستان سەرۆکایەتی هەرێم ئەنجومەنی پارێزگاکان لێک ڕۆژدا بکرێت بۆ ئاسانکاری زیاتر بۆ هاوڵاتیان و داوامان کردووە کە بودجەی پێویست بۆ پرۆسانە دابین بکرێت. ئومێد دەکەین کە لە ماوەیەکی کوردا ئەو وڵامە لە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران وەربگرین بۆی کە ئێمەش لای خۆمانەوە جارێکی تر دەستکەینەوە بە ئامادەکاری کردداری بۆ هەرسێ پرۆسەکە و بۆی کە دڵنیابین لەوەی هەڵبژاردنەکان لە کاتێکدا دەکرێت چکە لا ئێمە خشتەیەکی کردارەکان ئامەد دەکرێت بەپی ئەو ڕۆژێک کە دیاری دەکرێت و ئەو ماوەی کە لەبەردەستشمانە بێگومان ئێمە یاداشی تر هەیە لەسەر ئەوەی کە لەو ماوە کاری جددی بکرێت لەسەر تۆماری پاکردنەوەی تۆماری دەنگدەران وەروەها ڕاهێنانی فەرانبەران و هەموو ئامادەکارێکی پێویست بۆی کە ئەو گرفتانەی کە لە ڕابردوودا لە ڕاپرسیدا بوون لە هەڵبژاردنەکان دووبارە نبنەوە. ئێمە پێشتر ڕەماگەیان بەپێی ئەو وادەیە کە بۆمان دیاری کرابوو لەلایەن سەرۆکایەتی هەرێمی کوردستانەوە کە 11 بوو، ئێمە لە کاتی خۆشدا لەگەڵ سەرۆکایەتی پەرلەمانیش بە بەشداری لژنی یاسایی پێمان ڕاگەیاند بەڵێ ئێمە ئامادەین لە 11دا هەڵبژاردن بکەین، بەڵام بەپێی ئەو توانایی کە لەو ماوەیەدا لەبەردەستماندا ئەو کوالەتی کە ئەو توانایی کە هەمانە و لە ئێستا دیارە ئێمە کە پێشتر ڕەماگەیاند کە 11 بێگومان ئەگەر کاتی زیاتر بدرێت بە ئێمە بێگومان لەوە دەتوانین کاری جددی تر بکەین لەسەر پاکردنەوەی تۆماری دەنگدەران و کاری جددی تر بکەین لەسەر ئەو کەم کوریانەی کە لە ڕابردوودا لە ڕاپرسیدا هەبوون ئەو گرفتانە دووبارە نەمەوە و بتوانین هەڵبژاردنێک ئەنجام بدەین ئینشاءاڵە کە لە ئاستی چاوەڕوانکردنی هاوڵاتیانی خۆشەویستدا لە ئاستی چاوەڕوان و متمانەی لایەنە سیاسییەکاندا بە لە هەرێمی کوردستان.